هەبوو یعنی کەسێک کە ئەو پرسیاری لێکردم و تێکە چێ لایڤی پرسیار لە مامۆستا بکە جەڵتەی لێدایە باوکیان وەکو ئەو برای تازە پرسیاری کرد بەڵام کچەکان سەری دەشۆن برا کوڕەکانی سەری ناشۆن خزمەتی ناکەن لە حەمام ئایا جایزە یان نا؟ بەس کچەکان ئەیکەن؟ بەڵێ بەس کچەکان کوڕەکان توخنی ناکەون. بۆچی کوڕەکان توخنی ناکەون؟ وەڵاهی نازانم بەس کچەکان یانی هەر جار یەکەکیان دێنەوە لە مارە خەزوران دێن خزمەتی باوکیان دەکەن و پاچیەکەن و خاوێن دەکەنەوە لە حەمامێ. ئەی ببنە قوربان خوشکەکانیان بەداخەوە ئیتر وەڵاهی یانی ئەوە کارەساتە بەڕاستی زۆر زۆر کارەسات زۆر زۆر کارەسات ینی کوڕ وای لێ بێت خزمەتی دایک و باوک نەکات لە کۆتایی ئیتر بکەوێتە لای زاواوە ئیتر کچ بەخێوی کات ئەو بەخۆی یەکێکە لە نیشانەکانی قیامەت بەر حاڵێ با کچەکان کە کاتێ باوکیان ئەشۆرن با باوکی شۆرتێکی لە پێیا بێت ئەوەنە کە دامێن و عەورەتی نەبینن و تەواو بڕایەوە گینا دروستە و هیچ کێشەیەکی تیا نییە.